بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام علی خیر خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت کتێبی نایابی مختصر منهاج القاصدین لە بەشی مهلیکاتە، ئەو صفەت و ئەو کردەوانەی کە ئینسان بە هیلاکە ئەبن، گەیشتنە باسی غرور، قسمەکانی غرور، دەڕەجاتی غرور. باسی ئەومان کرد کە غرور یەکێکە لە صفەتە زۆر خەتەرەکان لەسەر ئینسان و زۆر کات ئینسان ئەفەوتێنێ. مەسەلەی چ مەغرور بێ بە ماڵ و سەرەت و سامان، مەغرور بێ بە سەڵاح و چاکاری دایک و باوک، مەغرور بێ بە عیلم، بە هەر شتێک. ئینسان اعتمادی لەسەر هەر شتێک دانا لەسەر زاتی غەیری زاتی خوا جل جلاله، ئەبێتە بەڵاو نقبەتێکی زۆر گەورە لەسەری و هەندێ جار ئەیفەوتێنێ. ئەفەرمێ چەند سنفێک هەن، چەند بەشێک هەن لەوانەی کە تووشی غرور ئەبن. ئێمە وا نەزانین ئینسان کە تووشی گوناه هەبێت تووشی غرورە بێ، ناوەڵە جاری وا هەیە کەسە باشەکان تووشی غرورە بن. بۆی ئەفەرمێ ئەوانەی کە تووشی غرور بوون بە زۆرینە لە چوار بەشن: یا زاناکانن، یا عابیدە زۆر گەورەکانن، یا متەسەویفەن، سۆفیە زۆر بەرزەکانن، یا ئەغنیا، کەسە دەوڵەمەنەکان. ئەمان تووشی غرورە بن. ئەهلی علم هەمیشە ململانێکی زۆر گەورە لەگەڵ غرورە ئەکەن. ئەفەرمێ فالمغترون منهم فرق، ئەوانەی کە مەغرورن لە ئەهلی علم چەند فرقە و چەند بەشێکن. یەکێکیان بەشێکیان فرقەیەکن أحكموا العلوم الشرعية والعقلية وأهملوا تفقد الجوارح وحفظها عن المعاصي. ئەفەرمێ زۆر بە باشی ئیتقانیان کردووە، علومی عەقڵی و شەرعی و هەمووی ئەزان، عەقڵی و نەقڵی هەمووی ئەزان، بە باشی تۆکمەیان کردووە، بەڵام جەوارح و کردەوەکانی خۆیان لە هیچ گوناهی خۆیان ناگەڕن. ئەمە بەشی یەکەمە لە زانایان هاتوون مەغرور بوون بە علم، پێیان وایە کە ئەو کەسە علمی هەبێتن نەجاتی بوو مهما گوناهی کردبێ. ئەفەرمێ واغتروا بعلمهم وظنوا أنهم من الله بمكان، پێیان وایە مەکانەتێکی بەرزیان هەیە لای خوا. ئەگەر ئەمانە بە چاوی دڵ سەیرکەن ئەزانن کە علمی معاملە کە شەریعەت ئەیەوێت تەنها بریتە لە عەمەل و کردەوەی خۆت. ئەگەر بەڕاستی عەمەل نەبێت قەدر لە بینی خەڵکان نامێنێ. خۆی گەورە لە قورئانا فەرمێ قد أفلح من زكاها، باسی زانا و غێرە زانای نەکردو. کێ تەسکیە نەفسی کرد ئەو خۆشبەخت، ئەگەر زانایان نەیکرد ناخۆشبەخت. کەسێکی زۆر داما و تەسکیە نەفسی خۆی کرد ئەو خۆشبەختە. نەیفەرمووە، فەرمی غەزالی نەیفەرمووە قد أفلح من يعلم باشە كيف يزكيها، وتوێتی ئەو کەسەی کە تەسکیەکە ئەکا ئەوە سەرفرازە، نەک ئەو کەسەی کە ئەزانێ چۆن تەسکیە بکرێ. جا هەر با بزانی، با علمی تەسکیە و لە هەموو کەس باشتر بزانی، طڕوقی ڕێگرتن لە شەیتان باشترین شێواز تۆ بیزانی. ئەگەر ڕێگرت لێ نەکرد لە شەیتان چ سوودێکی هەیە؟ یان ئەفەرمێ چی؟ ئەفەرمێ فمثله كمثل الكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث. سبحان الله، یعنی خوای گەورە لە قورئانە دوو نمونە ئەهێنێتەوە بە سەگ و بە گوێ درێژ بۆ مەسەلەی زانا. چونکە ئەگەر کردەوەی نەبوو هەر با علمی هەبێ، یعنی بێ زەبت وەکو چی ئاوایە کەسێک زۆر عالم بێ لە نەحوە بەڵام قەت بەکاری نەهێنێ لە قسەکردنە، چ ئیسفادەیە لە علمی نەحوەکەیەک؟ بەلاغێکی زۆر گەورەیە بە حیاتی کەلیمەی بەلاغی نەوتووە، بەکاری نەهێناوە، سوودی لێ وەرنەگرتووە. بۆیە مەسەلەی عەمەلکردن بە عیلم مەڕبوط نییە بە خودی زانینی عیلم. زۆر کات لە باسی عەقیدە ئەو باسەم کردووە، زۆر گەنج و لاو هەن وا تەسەورەکەن کتێبێکی عەقیدە نامیلکەیە بخوێنە وازانە عەقیدەی دامەزراوە. بەخوا هەرچی کتێبی عەقیدەیە هەر هەمووی لەبەر بێ ئەو عەقیدە لە دڵتا دانەمەزرا بە هیچ نییە. یعنی ئێمە تەسەورمان وا نەبێ شەیطان علمی عەقیدەی نییە، وەکو علم لە هەموو کەس علمی تۆکمەترە لە عەقیدە، لە هەموو کەس باشتر خوا ئەناسێ. ئێ ئەو بە چاوی سەر لە حوزوری مەلائیکە ئەوەستا و جوان یعنی لە خۆڕایی نییە ئەڵێ فبعزتک لأغوینهم اجمعین سوێن بە عزەتی خوا ئەخوا چونکە ئەزانێ عزەتی خوا چ پلە و باڵایەکی هەیە. بۆیە ئێمە بەڕاستی لە مەسائلی عەقیدەیە لە مەسائلی عیلمە ئەبێ ئەمە بە باشی وەرگین. ئەو کەسێک کە کردەوە ئەکا ئەوە عەقیدەی دامەزرا نەک ئەوەی کە ئەیزانێ. ئەو کەسێک کە لەوە ئەچێ پێویستی بە خودی عیلمەکەش نەبێت کردەوە هەر ئەوەندە ئیشی پێیەتی هەتاوەکو ڕێەکەی بۆ ڕۆشن ئەبێت. ئەگەر نا کەسێکی زۆر فەقیری داماو بێنە نە ئەزانێ تەوحیدی ئولوهی چیە نە ئەزانێ ڕبوبی چیە نە ئەزانێ ئەسما و صفات چیە بەس گوناهێک ئەبینێ هەموو گیانی ئەکەوێتە لەرزە و ئەکشێتەوە کەسێکی تر هەموو ئەمانە ئەزانێ و ئەچێ گوناهەکە ئەکا کامیان عەقیدەی دامەزراوە ئەم داماوە دامەزراوە هیچیش نازانێ عەقیدەی دامەزراوە بۆیە زۆر کە لە باسی علمی عەقیدە باسەکەین ئەڵێن ئەبوو هوڕێ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ چەند قەریب بوو لە پێغەمبەر گیانەوە صلی الله علیه و آله وسلم ابن عباس یعنی علەمای ناو سەحابە ئەم وردەکاری علمی ئەمڕۆیان نەئەزانی بەڵام لە دڵیانە چەسپی بوو ئەیانزانی چی ئەکەن یعنی تۆ وەرە ئێستا عالمێک بێنە هەرچی ئەم علمانەی بخەرە مێشکی بەڵێن سەر تەبڕین شرک بۆخوا قرار بە ئایا ئامادەی سەری بڕن شەری قرار نەدا دەی تۆ بیرکەنەوە سەحابەیەکی زۆر داما و پێغەمبەر گیان صلی الله علیه و آله و سلم ئەف خۆ نافەرموێ بۆ هەموو شوێنێ ئەو بەکر و عومەر ئەنێرێ ناوەڵا هەستان ناوەکانیان مەجهولن ناوی ئەو سەحابانەی کە ڕیسالەکانی پێغەمبەر گیان صلی الله علیه و آله و سلم هەڵئەگرن بەخوا ناویان مەجهولە کەس نازانێ نامەی ئەخاتە گیرفانی ئەڕوا بەرامبەر بە مەلیکە ئەزانی چەند خۆی بە مسەیتر ئەزانێ نامەکەی پێغەمبەر گیان صلی الله علیه و آله و سلم تەقدیمەکە پێی ئەڵێ باشترین ئافرەتت ئەدەمێ ماڵ و سەرو سامانت ئەدەمێ ئەتکەم بە وەزیر چی مەنسەب هەرچی شتە ئەیخەنە بەردەستی هەر لاشی لێ ناکاتەوە چونکە دامەزراوە. بۆیە عولەما ئەگەر پێیان وابێ مەغرور بن ئەم بەشەی یەکەم مەغرورن بە عیلمەکەیان لە گوناه هیچ شێوازێ سڵ نەکەنەوە بڵن کاکە عیلم زۆر گەورەیە ئەو هەر تێنەگەیشتون ئەوە ئەو دوو نمونەی بەسەریان تەطبیقە بێ لە قورئانە یان وەک گوێدرێژ ئاوهان یا وەکو سەگ ئاوهان ممکن نییە وابزانی یعنی مجردی علم هەموو شتێ بۆ تۆ ئەکا حچ بۆ ناکە ئەگەر خۆت فریای خۆت نەکەوی عمل نەکەی. بۆیە خوای گەورە لە قورئان فەرمی قد افلح من زکاها نەیفەرموو قد افلح من یعلم التزکیە کێ سوودمەندە ئەو کەسەی کە زەکاها نەفسی خۆی تەسکیە کرد یعنی عەمەلەکەی کرد نەک علمی تەسکیە وەرگرت. ئەفەرمێ فرقەیەکی تر هەیە احکم العلم والعمل الظاهر بەشی دووەم کە مەغرورن ئەوانیش هەر هاتون چیان کردووە؟ علم لەگەڵ کردەوە زاهیریەکان تەنها جێبەجێ ئەکەن ولم يتفقدوا قلوبهم نەهاتوون بە دوای دڵیانە بگەڕێن ليمحوا الصفات المذمومة منها كالكبر والحسد والرياء تەفتیشی دڵیان نەکردوون نوێژەکان ڕۆژ و ئەگرن کردەوەی زاهیرەکان ئەوانەی باش جێبەجێکن ئەوەی دڵیان گوێ نەداوەت ئەمە جۆری دووەم هەر مەغرورن ئەوانیش بە عیلم چۆن یەکەم مەغرور بوو بە عیلم دووهەمیش هەر مەغرورە. ولم يتفقدوا قلوبهم ليمحوا الصفات المذمومة منها كالكبر والحسد والرياء وطلب العلو خۆیان بە گەورە ئەزان وطلب الشهرة حەزەکەن شۆرەتیان پیاک فهؤلاء زينوا ظواهرهم بەشی دەرەوەیان جوان کردووە وأهملوا بواطنهم ئیهمالیان کردو لە مەسەلەی باطنی خۆیانە لە دڵ و دەرونی خۆیانە. بەڕاستی ئەم فرقەی دووهەمەش هەروەکو فرقەی یەکەم مەغرورن بە عیلمەکانیان چونکە پێیان وابووە عیلم تەنها بۆ ئەوەیە بەشی دەرەوەی ئینسان جوان کە بینەما ئیشی علم زیاتر ناخە و ناوەیە یعنی تۆ تەسەور کە کەسێک ئەبینی یەک تۆز ڕق لە دڵیا بەرامبەر بە هیچ مسلمانێ نییە کەسێک تر ئەبینی دڵی بۆگەن بۆ لە ڕق بەرامبەر مسلمانە ئەمەی کە دڵی بۆگەنە سەیرەکە علمی زۆر زۆر ئەوی تر هیچ علمی نییە کامەیان لای خوا عالمن؟ ئەم هەموو جارێک باسی وشەی جەهل ئەکەم جەهل یعنی تۆ ئەوە تەسەور ئەکەن ئەبوو جەهل کێ بوو؟ یعنی ئەبوو جەهل کەسێک بوو هیچی نەزانی داما و قوڕبەسەر بۆیە پێیان وت ئەبوو جەهل ناوەڵا پێتە داهیەت العرب یعنی کەسێکی زۆر زۆر زیرەکی ناوە پێتە ئەبەل حەکەم باوکی حکمت و دانایەتی پێوترە پیاوێکی زۆر عەبقەری لە ئیشی خۆیە کەچی پێوترە باوکی جەهل ئەم ناوەی بەسەرەوە بۆ عیلمەکەی وای لێ نەکرد خوا بناسی. دڵی یەکلا نەکردەوە لەگەڵ خوایە بۆیە ئەم بابەتە زۆر گرنگە یعنی بەشی زاهیرەکە تەبعەن ئەو بەشی یەکەمیان زاهیر و باتینی نەبوو بەس علمی هەبوو چی ئیسفادەیە وەکو شەیطان بەشی دووهەمیان زاهیری ڕێکەکە لە عولەما بەڵام باتینی هیچ نییە. ونسوا قوله ونسوا قوله صلى الله عليه وآله وسلم إن الله لا ينظر إلى صوركم وأموالكم خوای گەورە سەیری سوڕەتەکانتان ناکا ماڵتان ناکا وإنما ينظر إلى قلوبكم وأعمالكم سەیری ناخی دڵتان ئەکا سەیری کردەوەکانتان ئەکا فتعاهدوا على أعمال وەکو ئولفەتێکی لێ هاتووە کردەوەکان باشە وایان کردووە هەموو کردەوەکان لە جەوارحا جێبەجێ ئەکەن بەڵام لم يتعاهدوا القلوب نەهاتوون دڵی خۆیان ڕابێنن بەس دەبەشی دەرەوەیان ڕاهێناوە ئێ دڵ ئەسڵە ئەفەرمێ إذ لا ينجو إلا من أتى الله بقلب سليم بەخوا کەسێک لە ڕۆژی قیامەتا ڕزگاری ئەوێ بە دڵێکی ساغەوە بەرامبەر بە رب العالمین بڕوا ئەو کەسە ئەو کەسە سوود وەرەگرێ دڵێکی ساف و ساغ کەوابوو محاسبە لەسەر چی ئینسان لەسەر کردەوەی زاهیرە یا لەسەر دڵە لەسەر دڵی ئینسانە ئەم خاڵە ئەم جەماعەتە وەکو کێوان وەکو کەسێک وایە هاتووە گەنمەکات بەڵام گەنمەکەی ئەو تۆوەی کە ئەیوەشێن تۆیەکی پاک نییە ئەنوا جۆریشتی تێ ئەنوا جۆر گیای تر لەگەڵ گەنمەکەی ئەمایەتە دەرەوە ئەفەرمێ ئەم هەموو شتێک کە یەتە دەرەوە لەگەڵ با بڵێن گەنمەکەی ئەمە ئەم ئەگەر بێت و وردە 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 تەرکی با بڵێن ئەو شتە زیانە لێ دەربێنێ با بڵێن بژاریکە بە زمانی خۆمان یا با بڵێن ئەمری کردو ئەدەی کاکێکیان ئەوانە سەرەکانیان بقرتێنن بەڵام هەڵی نەکێشن بەس تەنها بیان قرتێنن دەی جار بە جار سەیرەکەی لە بنەوە بە قوەتتر ئەبن یانی ئەگەر بژار هەڵی نەکێشی بەس بیقرتێنی هیچ ئیسفادەیەکت نەکردو بۆ چونکە لە بنەوە گەرمەکەی تۆ هێر داگیر کردو ئەمانش هاتوون بەشی دەرەوەیان جوان کردووە هەموو سەریان قرتانەوە لەوەچێ بەهێزتری بکە قرتانەک ئەوەنەی تر هێز ئەدا بە ئەو گژوگیای و حەشیشانەی تر ئەسڵەن دارەکەت بەر نادا ئەمانیش ئاوهان بەشی دەرەوەی گەنمەکەیان ئه عەیبی نیە کردەوەی دەرەوەیان جێبەجێ کردووە و زەرعاتیان کردووە و بژاریشیان کردووە بەڵام بژارەکەیان بە هەڵکێشان نەبووە بە قرتان بووە تەنها سەرە گۆپکەکانیان قرتانووە لە دوورەوە تۆ سەیرەکەی زۆر جوانە بەڵام لە ناوەوە سەیرەکەی ڕشەکانی ئەو گژ و گیا و حەشیشانەی تر هەر هەمووی کۆنترۆڵی ناو گەنمەکەیان کردووە گەنمەکەی بەرنادا ئەویش بە هەمان شێواز بەشی زاهیر جێبەجێ ئەکا بەشی باتینی نییە خوا عەلیمە ئەم جۆرەش هیچ سوودێ وەرناگرن لەو ئەعمالە زاهیرانەی کە ئەیکەن. چونکە بەشی باتینیان بەشێکی ساغ نییە با مەغرور بێ بە عیلم. فیرقەیەکی تریان هەیە علموا أن هذه الأخلاق الباطنة مذمومة ئەزانن ئەوە خراپە بەڵام ئەوەندە معجبن بە نەفسی خۆیان ئەوەندە خۆیان پێ گرنگە ئەوەندە پێیان وایە ئەمان فەزلیان لای خوا گەورەیە پێیان وایە ئەم سیفاتە خراپانە لەمانە دروست نابێ پێیان وایە خوا ئیبتیلایان ناکا بەم شتان ئیبتیلایان ناکا بە حەسادەت ئیبتیلایان ناکا بە با بڵێن کیبر ئیبتیلایان ناکا بە عوجب پێیان وایە لە نەزەری خۆیان پێیان وایە عەوامی خەڵک تووشی ئەم نەخۆشیانە ئەبن ئەمە نەخۆشی عولەما نین ئینجا ئەمە کۆمەڵێ خەیاڵات یعنی لە زهنیانە دروست بووە ئەم خەیاڵاتانە بۆتە سەبی کیبر ڕیا ڕیاست حەچی شتەتیان ئەفەرموێ هەندێکیان وتویانە باشە ئەوەی کە ئاوا مەسەن خاتڕات یە بە دڵتا تۆ باشتری وتێ بابە ئەوە کیبر نییە کە تۆ باشتری هەر خۆی وایە باشتری ئەوە تۆ ئەتەوێ عیزەتی دین بپارێزی خۆیان گرتوتەوە لە خەڵک ئەویان کردوتیان کاکەوە عیزەت و هەیبەتی دینە بێ ئاوە پارێزی ئەگەیان لەوە نەبووە کە ئەمە بەشێکی باشە لە ڕیاکە تێکەوتو اینجا وتیان ئەبێ ئەبێ ئیزهاری علم مەسەن شەرەفی علم ئەبێ پارێزراو بێ ئینجا بۆ ئەوەی لوتی موبتەدیعەکان بشکێ ئەبێ ببینن کە تۆ چەند کەشخەیت و ئەوانە یعنی پێیان وا بۆ ئەمەی کە کیبرە حەقیقەتەن کیبر نییە لای ئەوان لە نەزەری خۆیانە لە خەیاڵی خۆیانە هاتون تەویلاتیان کردو بۆ هەموو شتەکە پێیان وایە ئەو نەخۆشیانە شمولی ئەمان نابێ و هەموو ئەوانەی کە ئەمان ئەیکەن هەموو عیبادەت ئینجا وتویانە کاکە گەر من جلێکی شەڕ لەبەر کەم و لە خوار مەجلیسەوە دانیشم و ئەوە دڵ جەماعەتی دوژمنەکانی دین دڵیان پێ خۆشە بێ حەزەکەن من زەلیل بم ئێ منیش زەلیل بم یانی ئیسلام زەلیل بوو ئینجا لەبیری چۆتەوە غرور یانی چی لەبیری چۆتەوە کاکە ئیبلیس ئاوای لێ کردووە. ئەمەی ئەمەی لا جوان کردووە. ئەها پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم لەگەڵ ئەصحابە يتواضعون ويؤثرون الفقر والمسكنة تواضعیشیان ئەکرد فەقیر و مەسکەنەتیشیان هەڵئەبژارد. ئەی سبحان الله یعنی خەتەری عولەما لەم نەخۆشیانە و لەم شەڕانە لەگەڵ شەیتانە زۆر خەتەرە. یعنی ئەوە جۆرێک هەر ئیبتیلاکە پێی وایە عیلم هەموو شتێک عیلم لەبەر خاتری عیلمە خوێنە کۆتایی بوو. جۆری دووەم عیلم بۆ دەرەوە زاهیرە خوێنێ. جۆری سێهەم عیلم ئەزانێ باتنیش خراپە ئەزانێ ئەم سیفاتانە مەزمومە هەموویان بەڵام پێی وایە عالم تووشی ئەمانە نابێ. ئەی ئەگەر حاڵەتێکی کیبر هات هاتە مێشکی ئەڵێ نا ئەمە تەویلی بۆ ئەکە محاولە ئەکا تەویلی بۆ بکە. ئەم تەویل کردنە بۆ شتەکان زۆر خەتەرە. وەختی خۆی ئەیانوت ئەیانوت تەویل ئەگەر دەرگاکەی کرایەوە لەسەر فەرد سەر کەس سەر ئیلا لە بێدینەوە دەرەکە بۆ چونکە هەموو شتێکی خۆی دروستەکە. بەڵام خۆی تەبەن ئەسڵی تەویل شتێکی مەزموم نییە خودی تەویل خۆی تەویل بۆ بۆ عامەتی خەڵک زۆر گرنگ. یعنی ئیمامی عومەر ئەفەرمێ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ ئەگەر بێت و بە تۆهمەت کە حەد لەسەر کەسێ لابەرم پێم خۆشترە بە تۆمەت حەد لە کەسێ بدەم. وازحە؟ یعنی بۆ نمونە کەسێک سوور خراپەکەی کردووە بەڵام ئێ شتێک دروست ئەبێ گومانە دروست ئەبێ لەوە حکومەکەی لەسەر لابەرم ئەوەم پێ خۆشترە لەوەی بە گومان بێم عقوبەی کەسەکە بدەم کە قەزای ئیسلامی لەسەر ئەوە بونیاد نراوە. ئەها ادرأوا الحدود بالشبهات فەرمایشتێکە ئەگەرچی ضعیفە بەڵام بۆتە قاعدەیەکی فقهی زۆر گەورە. شبهات لەسەر خەڵک هەرچی حدودە لەسەر خەڵک لای بن بەهۆی شبهاتەوە. تۆ ئەبینی مەسەلەن کەسێک خراپەیەک ئەکات بەڵام شوبهەیەک هەیە لەو خراپە، ادرأوا الحدود بالشبهات. هەموو ئەحکامی شەریعی ئەوە لەسەر ئەوە دامەزراوە. بڕواکەن جاری وا هەبوو کەسێک یعنی دزی کردووە. ئێستا بۆ نمونە باشە مناڵێک پارەی باوکی خۆی دزی یا باوکێک پارەی مناڵی خۆی دزی، ئایا دەستی ئەبڕێ؟ یا تەسەور دەستی نابڕێ؟ بۆچی دەستی نابڕێ؟ لەبەرەی شوبهەیەکی تایە. فەرمایشتەیە فەرمێ بە کەسێک ئەنتە ومالک لأبیک، تۆ خۆت و ماڵەکە هی باوکتن. ئێ باوکە لە مناڵەکەی دزیوە پارە، دەستی نابڕێ چونکە شوبهەیەکی تایە، ئەمە خۆشی و ماڵەکەشی ئەو. ئەی مناڵەکە شوبهەی ئیرسی هەیە. باشە یعنی تۆ تەسەور کەن بە حاڵ شتێک دروست بێ حکومەکە جێبەجێ ناکرێت. فقهی ئیسلامی زۆر عەزیم. یعنی ئەگەر مەسەن کەسێک ئێمە ناڵێن زیناکە چوار شاهید ئەبێ بێت بڵێ ئینجا شەریعەتی بەسەر جێبەجێ ئەکەین و ئەحکام، ئەم چوار کەسە نابێت پێکەوە بێن شاهیدی بن، ئەبێ یەکێک بێن. هەر کەسیان تەفاسیلی لێ ئەپرسرێ، سەعات چەند بوو، کەی بوو، چۆن بوو، چی بوو، وردەکە یەک دانیان کەلیمەیە بڵێ هەر چوارەکە دارکاری ئەکرێن، ئەو کەسە دارکاری ناکرێت. وازحە؟ هەر یەک دانێ ئەها خەلەلێکی تیاوێ. ئێمە گەنج بووین وامە نەزانی تحقیق ئەڵێن ئێوە پێکەوە بوون پێکەوە نەبوون، پێشەوەی بڕۆین لە حجرە بووین دەرچوینە دەرەوە، کاتە شەڕی براکوژی ئەوانە بوو، ئەمیرەکەمان پێوتی کاکە نەڵێن پێکەوە بوون بە قورئان هەر ئەمان کوژن ئەگەر گیران، تا خەمە نەبێ ئێمە مناڵ بووین. وەڵا چوین هەموومان خۆمان حازر کرد پێمان بڵێ ئەرێ ئێوە پێکەوە بوون، وەڵا هیچ کەس ئەوەی پێ نەوتین. بە من وتیان نیوەڕۆ چی خواردووە؟ وتم وەڵا نیسک. وتم بەس بەوانیش وتم نیوەڕۆ چیتان خواردووە؟ وتیان نیسک. وەڵا گیراین. هەرەوە پێکەوە بوون. باشە جا قازی مسلمانان ئەبێ زۆر ورد بێ، یعنی یەت ئەم چوار کەسە هاتوون نارم یەکە یەکە بانکیانەکە تۆ لە کوێ بوو، چۆن نەبینی، لە چ شوێنێکا بوو، ئەی تۆ لە کوێوە سەیر دەکرد، ئەی ئەوی تر ئەوەدا لە یەک خەلەلا ئەیدۆزێتەوە. بۆیە بە درێژایی 600 ساڵی مێژووی ئیسلامی یەک کەس بە شاهیدی داری حەدی لە نەدرا لە مەسلەی زینایە. 600 ساڵی خلافەتی ئیسلامی بە مێژوو دوای 600 ساڵ ئینجا یەک حاڵەت ڕوویدا. بۆ چونکە هەر کەس ئەچوون شاهیدەکەیان ڕێک نەبوو. جا بزانن چەند شەریعەتی ئیسلامی دەقیق و وردە. مەبەستەکەم لەوە بوو یعنی تەویل بۆ خەڵک نەک تەویل بۆ خۆت. تەویل بۆ خۆت زۆر خەتەرە. نوێژی سوننەت مەکە وەڵا تەویل قەی ناکە. دەرسێک ئەڵێمەوە کورە جێ هەموو سوننەتەکان ئەگرێتەوە. نوێژ بە جەماعەت مەکە کورە تەویلێکی بۆ ئەدۆزمەوە. یعنی دەی دەی وای لێ دوایی یەمڕەق من الدین دەرەچێ لە دین هیچ شتێک نامێنێتەوە. بۆیە جاران لە فقها قال و قیل هەبوو، ئەیان فەرموو قال بۆ خۆتان قیل بۆ خەڵک. قیل بۆ خەڵک بۆی خەڵک نەفەسێکی بۆ بکرێتەوە قیلەیەکە زانایە قسەیەکی کردووە قسەکە بۆ ئەو جێبەجێکەن دەی نەک ئەوەی مەسە قیل بۆ خۆم بەکاربێنم هەر کەلیمەی زانایەکم وەرگرت ئەمە ئاسانەکەی بۆ خۆم جێبەجێکەم بەڵام بۆ خەڵک قورس. بەڕاستی فێڵەکانی شەیتان بۆ عولەما زۆر گەورەیە، مەغرور بوونی زانایان زۆر گەورەیە. ئەوەتا ئەصحابی رسول الله صلی الله عليه وسلم تەواضع ئەکەن، پێغەمبەر گیان صلی الله عليه و آله وسلم خۆی تەواضع ئەکا، یعنی حەز بە فەقیری و مەسکەنەت و داماوی ئەکا، ئیساری ئەوە ئەکا بەسەر دەوڵەمەندیە. یعنی سبحان الله کەچی مەسەلەن زانایەک بێت تەویل بۆ خۆی بێن ئەی چۆن ئەبێ مناڵی من بەو شێ ئەی چۆن ئەوێ بم یعنی من سەیرە بەلامە هەندێک جار زانایەک ئەڵێ وەڵام مناڵەکانی من بۆیە دینیان خۆش ناوێ هەر باوکیان بە فەقیری و بە داماوی بە قوڕ بەسەری بینی کورە کەی وایە وەڵی لە چینی خۆتە لە مستەوای خۆی ئینسە خۆ ناوێ تۆ مەسەلەن بڵێ وەڵا من بە حیاتی کاسبێکم نەکردەوە جا وەختی خۆی هەر حەمە قودۆ مەشهور بێن و حەمە قودۆی مووسڵ بڵێ وەڵا کاکە گیان من خۆم مقارنەکەم بەو دە خۆت مقارنە بە هاوشانەکانی خۆت کە بزان تۆ لەوان کەمتر نیت دائیمە ئەم خەلەلە لە زیهنی زانایانە بەخوا دائیمە کوا وایە وەڵی خەڵک چۆن ژیاوێ تۆش وا ژیاوی بگرە باشتر لە هاوشانەکانت خوای گەورە لوتفی لەگەڵا کردووی چونکە ئیمامی غەزالی قسەیەکی ئەفەرمێ ئەفەرمێ عیلم بۆ دەوڵەمەندی مەخوێنن ئیلا ئێوە دەوڵەمەندترن بەسەر ئەقرانەکانتان ئەڵێ علم لەبەر خوا بخوێنە خوا خۆی ئەڵێ علم مادەی هەر لەگەڵە واز بێنە لەو لەو بیرکردنەوەی بەڕاستی هەر یەکەمان بە شێوازێک مەغرور ئەبین بە علمەکە و شەیتان ئەمان خەڵەتێ پێمان وایە ئەم تەویلانە بینەوە ئیتر نەجاتمان بوو جارێک دۆستێک ئەی بەخوا ئێسە باڵغ ئەبم لە خوتبەدانە کورە عومریشی زۆر بوو ئەوانە ئیتر زۆر قسەیان کردووە دوایی وتی مامۆستا دەی تۆ قسەیە بکە وتم بەخوا برا من قسە هەر بە زۆریان بۆ هێنا وتم ئەشهەدو باللە ئێستاش باڵغ نەبووی باشە لە کوێ باڵغ بووی بابە وەڵا ئێستا پیرەیە بە گۆچان ئەڕوا ئینجا وا هەستەکە تازە لە دین حاڵیە بابە ئێمە چی ئەزانین یعنی تۆ وەرە بەس سەیری فەضیلەتی ئیمامی نەوەوی کە وەرە خۆت مقارنەکە بزان تۆ چیت کردووە کامەی خزمەتەکەت بۆ دین وەرە پیاوێک بێ قەڵەم نوکی قەڵەم نەخاتە سەر زەوی باشە سەر وەرەقەیەک ئیللە خوای گەورە بیکاتە نورێک و حتا ئەمڕۆ نزیکە 600 ساڵە ئەو نورە بەردەوام نیە کتێبیشی نیە هەموو کتێبەکانی ئەو هەیە یەک کەلیمە ئیمامی نەوەوی نیە ئاوا نەبێ لە ئەذکارا کتێبەکەی لە شەرحی صحیح مسلمە کتێبەکەی لە ئەربەعین نەوەویە ئە هەموومان هەر مەنهەجە یانی ناتوانین لێی دەرچی لە ڕیاض الصالحین هەرچی خەتیب مەلایە محتاجێتی یانی دەرچوونمان نییە لەو سنوورەی ئەو دەرچوونمان نییە نەک لێرە هەموو عالەمی ئیسلامی ئەو هەیە دەوەرە لە بەردەم قەترەیەک لە مرەکەبی نووسراوی ئیمامی نەوەویا بوەستە بزان تۆ کی وی غەڕایی زۆر خەتەرە بە عیلم پێت وابێ هیچ نێشت و تۆ جۆرێک لە کیبر و فەخفەخە بەسەر خەڵکەوە تۆ چی واللهی جاری وا هەیە کەسێک ئەبینێ ڕێزە لێ ئەگرێ واللهی ئەگەر مەسەلەی دین نەبێ هەر سەلامیش لێ ناکە تۆ چی تو چ کارەی جارێک لەگەڵ فەقێکانە چوین بۆ گوندی وێنە لای حاجی خەلیل لەو کاتە فەقێمان زۆر بوو مناڵی زۆری تیا بوو حاجی خەلیل پیاوێکی قسە خۆشە کە حاجی ڕۆف ئەیناسێ هەر ئەوە لەبەر قسە و ئەوانەوە قسەمانە کرد بە مناڵەکانی هەموویانی خستووە سەروی خۆی خۆی لای دەرگاکە دانیشتبوو وتی ڕۆڵە باسی گەورەی عیلمی بۆ کردن وتی ها عیلم چەند گەورەیە و ئەوانە وتی وەڵاهی ئەگەر ئێسە مەسەلەی ئەو کڵاوەتان نەبێ و فەقێن و ئەوانە بە قورئان گوڵە بە ڕۆژتان لێ ناکڕم هەر گوڵە بە ڕۆژە باشە بەس ئێستا چارم نییە بچمە لای ئەو دەرگای داریش ئەو فەزلی عیلم و گەورەی عیلم و بخوێنن و یعنی بڕواکە کە کەسێک ڕێز لەم کەسە ئەگرێ لەم کەسایەتە لەم مەلایە لەم عالمە یعنی هۆکارەکەی چییە؟ پێی وابێ ئەمە قووەتی خۆیەتی ئەمە زاتی خۆیەتی ئەمە کێین و چ کارین واللهی ئەمە هەمووی فەزیلەتی عیلمە فەزیلەتی دینە گەورەی بۆیە ئینسان ئەبێت کولی تەواضع بنوێنێ چۆن ئەصحابی رسول الله صلی الله عليه و آله وسلم ئەو تەواضعیان نوان ئەوە تا عومەری کوڕی خەت هەرچی جوانەکانی شامە هەمووی هاتە بەردەستی ئەفەرمێ نزل عن بعیره ونزع خفيه وأمسكهما وخاض الماء باشە ئەفەرمێ زۆر ئەتیادی دابەزی لە وشترەکەی خوفەکانی خۆی دانا گرتی بەدەستیەوە بە ئاوەکە ڕۆژ گوێدرێژەکەی خۆشی ڕائەکێشا ئەبو عوبەیدە فێی فەرموو لقد صنعت اليوم صنعا عظيما عند أهل الأرض فصك في صدره وقال أوه يا أوه أوه ئاوا. لو غیرک یقول هذا یا ابا عبیدە، فەرمووی، بەخوا تۆ ئەی ئەمیری ئیمانداران ئەمڕۆ شتێکی زۆر گەورەو کرد، ئەوەتا شام هەمووی هاتۆتە بەرەو پێشوازی تو، وتی، ئاه ئەگە غەیری تۆ ئەو قسەیە کرد ئەبا عوبەیدە، انکم کنتم اذل الناس واحقر الناس فاعزکم اللە برسوله، بەخوا ئێوە زەلیلترینی خەڵک بوون، حەقیرترین و کەمترینی خەڵک بوون، بەهۆی محمد المصطفی علیه الصلاة والسلام خوا ئێوەی عەزیز کرد. فمهما تطلبوا العزە بغیره یذلکم اللە بەخوا هەر کاتێک ئێوە داوای عیزتان بە غەیری خوا کرد بە غەیری پێغەمبەری خوا کرد صلی الله علیه و آله وسلم بەخوا خوای گەورە ئیلا زەلیلتان ئەکا. یعنی تۆ تەسەوەر کە ئینسان جاری وەهایە ئەوێ بە خزم و کەس و کارا عەزیز عزەت پیاکە کورە خوا زەلیلت دەکا. ئەتەوێ بە هەندێک وتار و شتیا بڵاوی ئەکەیتەوە عزەت پیاکە کورە خوا زەلیلت دەکا. واللهی عزەتی ئەم ئوممەتە بە پێغەمبەری خواوە صلی الله علیه و آله وسلم. یعنی ئێستا ئێوە ئەمڕۆ زیلەتی ئوممەی ئیسلامی لە چیە ئەخوێننەوە؟ ئێوە تەسەورتان ئاوایە ئەم ئوممەتە لە چی کەمە؟ وەڵاهی لە دەوڵەمەنیە دەوڵەمەندترین ئەو بقعەی خوا هەڵی بژاردووە کە ئیسلام تیایا تەحەکوم کە دەوڵەمەندترین بقعەی سەر زەوی هەموو عالەم لەسەر ئەو تۆزە شەڕەکە. ئەتۆ سەیرکەن یعنی پێغەمبەران عەلەیهیم الصلاة والسلام هەموو لەو سوچە هاتوون. هەموو دنیا سەکۆ ئەوروپا کوا ئادەی پێغەمبەرەکە نەخێر پێغەمبەرەکەمان ئەمە شوێن شامەکەوین هەموو یەتەوە ئەویە سبحان الله دەی تۆ تەسەور کە لە ڕووی عەقڵەوە ئەڵێی بۆ ئەوروپا کێ بە بەڕێوە ئەگەر عەقڵی ئومەی ئیسلامی نی ئەو تەسەورەکەم بڕۆ لە هەموو پسپۆڕەکانە سێر کە بزانە کێن یەکەمینەکان ئومەی ئیسلامی لە هەموو شتێکە لە پێشەوەی ئەی باشە بۆچی ئەم زیلەتە تاکەی مهما ابتغینا العزة من غیر اللە هەر کاتێ عیزەتمان لە غەیری خوا ویستبێ ئیلا ئەوە زەلیل بووین. بۆ ئینسان بە چیا بنازێ یانی بڵێ وەڵا عیلمەکەم بڵێ زانستەکەم ئەوە تا ئی عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئیعتیادی بەناو ئاوێکا ئەڕوا و خۆشی ئەوە ناکا زۆر بە سادەیی ئەسحاب زۆر سادە ژیاون سادە مهما كان طبعا یەکێک لە کیباری عولەما کە باسەکرێ لە ئومەی ئیسلامی عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی خوای بۆیە ئەو نمونەی لەوێ هێناوەتەوە باس باسەکە عالمێک حاکمێک حکم عدل باشە لە علم یعنی مەفاهیمی ئیمامی عمر بۆ قورآن مەفاهیمی ئیمامی عمر بۆ سنە مەفاهیمی ئیمامی عمر بۆ ئیجماعی سەحابە مەفاهیمی ئیمامی عمر بۆ قیاسات یعنی ئێستش علەما هەموو ئەچنەوە سەر زۆر شتی ئیمامی عمر بۆ کەلیمەیەکی ئیمامی عمر هەیە دلیل نەبێ حکمێکی ئەو هەیە دلیل حکم نەبێ علیکم بسنتی و سنتی الخلفاء الراشدین المهدیین ها یعنی هەمووان یعنی هەم مفتقرن بۆ لای ئەم پیاوە کەچی خۆی بۆ خۆی خۆ ئەیتوانی ئەزانی چی لە بەردەسا بۆ ئیمامی عومەر ئەزانی چۆن خەڵک خۆی فیدا ئەکرد بۆی دەی ئیمامی عومەر بەو سادەیە بۆ خۆی ئەژیە لە ڕوایەتێکە ئەفەرمێ کاتێک کە چووە شام استقبله الناس وهو على بعيره لەسەر وشترەکەی بوو هەموو خەڵک هاتن بەرەو پیری فقیل له لو رکبت برذونا ئەگەر سوار با بڵێن هێسترێک بوویتایە یان ئەسپێک بوویتایە وڵاخێکی باش بوویتایە تلقا به عظماء الناس ووجوههم چونکە تۆ ئێستا ئەگەیتە لای گەورەکانی خەڵک وا باشە لەسەر شتێکی باش بی هەر وەکو زەمانی ئەمڕۆ بە سیارێکی زۆر زەخ بە پێ بێ کاتێک کە ئەگەیتە ئەوە فقال عمر رضی الله عنه ألا أراكم ها هنا انما الامر من هاهنا واشار بيده الى السماء تێ وازان سەر زەوی ئەمە شوێنی ئەوەیە کە ئینسان ڕێزی لێ بگیرێ لەوێ حیسابە لێ لێ ڕێزی لێ گیرا لێرەشکی کرا خلوا سبیلی سبیل جملی واز بێن لە وشترەکەم با بۆ خۆی بڕۆ حەقتان نایە بەسەری هەموو ڕێیان لێ گرت ویان ویست وڵاخەکەی بۆ بگۆڕن ئەوانە بۆ ئەوەی چونکە لە شامە ملوکی پێشتر فورس و ڕۆم و دنیا لێوە بوو ئەهانویست ئەمیش وەکو مەلیکێک گەورە لێکەڕێن لەوێ زۆر کات بە هەندێک دۆست ئەڵێن ئەڵێن زۆر خۆم مانوو مەکە بۆ ڕسق وا تەسەور مەکە ڕسق لە زەویە ڕسق لەوێ لەوێ پەیوەندی لەگەڵ ئەوێ دروست دوو دۆست شەڕیان بوو بوو لەسەر مەسەلەی دوکانەکەیان ئەمیان ئەی ماوەسا من هەرچی بێنم ئەویش ئەیهێنێ کاکەوە بە هەڵەت لە ڕسق تێگەیشتون یعنی بۆ شەڕ ئەکەن لەسەرەوەی دەی بە هەموو عالم بهێنە نەکەر ئەب دراوسێت هەمووی بهێنێ تۆ وا تەسەور ئەکەی ڕسق لەوێ یعنی لە پەناوە ئەو هێنای تۆ هی تۆ نافرۆشێ کۆ ڕسق لە ئاسمان وا تەسەور نەکەی تۆ بڵێ وەڵا ئەمە براکەم هێنا ئیتر من فەوتام بەعکسەوە لەوە چی ئەو بهێنە ئینجا هینەکەی تۆ بفرۆشێ ڕسق لە ئاسمانە. تۆ بە هەڵە تێگەیشتوی هەر ئەم حەسادەتە وای لێکردوی حیچێ بۆ نەفرۆش وەرە خۆ ساغ کەرەوە پەیوەندی لەگەڵ خۆیا بکە بزانە خوا چۆن دەرو لێ ئەکات ئینجا ئەفەرمی هەندێک کەس هەر زۆر سەیرە ئەیانەوێ ینی مەغروریەت وای لێ کردوون ئەیانە عزی دنیا بەجلی درێژ پێ ئەکەن و ئەسپی جوان جوان و سیارەی جوان جوان و کەشخە و ئینجا پێشی وایە کە خاترە ڕیا کە یەت ئەڵێ کاکە بەخوا من مەبەستم ڕیا نییە مەبەستمە ئیزهاری علم دەرخەم بۆ خەڵک هەیبەتی ئەهلی علم ئەوێ پارێزراو بێ بۆی خەڵک شوێنم کەوێ باشە مەسەنە هیدایەت بۆ دین وەرگێ بزانێ کە دین چ کەشخەیەکی تێ ئەفەرمێ ئەگەر وەها بێ ڕاست کات لە دڵەوە ئەم قسەی تەواو بێ لەبەر خاتری ئەوە ئەم جلانە لەبەرکە ئەم غڕوڕە پیاکە ئەبێ پێی خۆش بێ ئەگەر خەڵک شوێن خەڵک کەوت یەکێ تر کەوت ئەم ڕێک پێی خۆش بێ چۆن شوێن ئەمە کەون ئاوا پێی خۆش ئایا کەسێ وە بێ یعنی پێیوە ئەم جلێک کەشخەی لەبەر کردو ڕەفیقەشی جلێک کەشخە خەڵک ئیستیقبالی ئەم ناکە ئیستیقبالی ئەوەکە بەڵام ئەزانێ ئیزهاری دین و گەورەی دینی تایە پێی خۆشە خەلەکە لێرە کە پێی خۆش نەبوو دیارە نە لەبەر شتێکی ترتە لأن من كان قصده صلاح الخلق يفرح بصلاحهم على يد من كان. چونکە ئەو کەسەی بێ خەڵک باش بێ هەر کەس باشیان کە ئەم دڵگەش پێی خۆش نیە ئیلا خۆی خۆی نییە. ئینجا هەشیانە ئەچێتە لای سوڵتان خۆی نزیک کاتەوە لێی بەسەریا هەڵ ئەدا لە عولەما بەسەر سوڵتانەکە ئینجا تەوازۆ ئەنوێنێ بۆ سوڵتان ئەی کاکە لەمەیان تۆ بۆ تەوازۆ ئەنوێنی کاکە ئەمەوێ لە ڕۆژێ لە ڕۆژان کاکە شەفاعەت بۆ موسڵمانێک کەم زەرەرێ لەسەر موسڵمانێ لابەم خوا خۆی ئەزانێ ئەگەر هەندێ لە ئەقرانەکانی نزیک بنەوە لە سوڵتان ئەم پێی ناخۆش یعنی شەیتان محاولە ئەکا تەویلی بۆ ئەکا بڕۆ کاکە بە ئەمانە بناسی بە فڵان کەس بوو ناسێ ئەخە بۆچی بن ئەخ ڕۆژ ڕۆژە مسلمانێکەکە ئیشێکی کەوێتە تۆ چی بۆی جێبەجێەکەی بەم ناوە شەیتان ئەی خەڵەتێنێ ئیتر تووشی غرور ئەبی. بەخوا هەندێ لە عولەما یعنی غرور وای لێ ئەکا ماڵی حرام لە گەورەکان و لە سوڵتانەکان وەرەگرێ هەڵیەگرێ ئەڵێ کاکە یا ئەمە کورە خاوەنی نییە کاکە ئەو سەرفیەکەم بۆ مەساڵحی مسلمانان ئێ تۆش یەکێکی ئیمامێکی لە ئیمامەکان ئێ وەڵا ئیمامیش پارەی ئەوێ بەشێک بۆ خۆی لادات تووشە بێ فيغتر بهذا التلبيس من جهة نظره إلى نفسه سەیری خۆی ئەکا کاکە ئەمە پارەی عامەتی موسڵمانانە ئێ عامەتی موسڵمانە ئەبێ یەکێک هەبێ پارەکەیان سەرپەرشتی کە خۆ بەیت الماڵی موسڵمان منەزەم نییە ئیشەکان یەتەوە بۆ دەستی عولەما ئێ منیش یەکێکم لە عولەما چۆن خەلیفە پشکێ پارەی بۆ خۆی داناوە منیش پشکێ پارە بۆ خۆم دانێ ئا ئەمانە شەیتان ئەیخەڵەتێنێ وربما كان دجالا من الدجالين لەو ئەچێ یەکێک بێ لە دەجالە زۆر زۆر خراپەکان ئەم کەس ومن جهة قوله هذا مال لا مالک له یا لەو ڕۆوە کە ئەڵێ چی ئەڵێ ئەمە ماڵێکە هیچ خاوەنی نییە ئەیتە خۆی ئەکاتە خاوەنی وغایة الأمر وقوع الاختلاط في الأموال ئەی ماڵەکان تێکەڵ کا بەسەر یەکا وذلك لا يمنع كونها حراما وقد يكون عالما بمن أخذ منه المال ئەخوا هەندێک جار ئەم حاڵەتە لە مەسەلەی مادە تەبعەن هیچ شتێک وەکو زانان نییە یعنی سبحان اللە خەڵک دڵی خۆی ئەداتێ پارە چییە وەڵا هەموو پارەی خۆی ئەدات بۆیە بێ زانا زۆر بە وریایی تەعامول کە شەیتان نەیخەڵەتێنێ ئەمە ئەموالی زەکاتی موسڵمانانە بۆی هاتووە وەڵا من ئەحەقترم لە هەموو موسڵمانان من لە هەموویان فەقیرترم من ئەئیمەی موسڵمان ئاخر چۆن ئەوێ من پارەم نەوێ ئادەی قەیناکە کاکە خوای گەورە لە قورئانا دیاری کردوە وفی سبیل اللە هەشتیەکەکە ئەوە هەشتێکی بۆ خۆ مەسەلەن ئەنواع فرت و فێڵی شەیتان یعنی کە سەرت سوڕ ئەمێنێ لە مەسەلەی یعنی تعامل کردن بە ئەموالی خەڵکەوە هەمووشی فێڵ و مەکیدەی شەیتان هەموو لە بەشی غڕوڕا جێگەی ئەبێتەوە کە غەزالی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ باسیەک کەوابوو ئەمە سێ جۆر لە عولەما یعنی جۆرێکیان ئەوە هەر هیچ بەس عیلمی هەیە هیچ کردەوەیەکی نیە جۆرێکیان بەس کردەوەی ئاشکرایە جۆرێکیان ئەزانێ ئەمانە خراپن بەس تەئویلی بۆ ئەدۆزێتەوە و تەرتیبی ئەکا لە دڵی خۆیا و دەستی بۆ ئەبا چوارەمین جۆریان وفرقة أخرى أحكموا العلم وطهروا جوارحهم وزينوها بالطاعات وتفقدوا قلوبهم بتصفيتها من الرياء والحسد والكبر ونحو ذلك فرقەیەکی تر نا والله. عیلمیان کردوە بە حەکەم بەسەر خۆیانەوە، کردەوەکانیان ساغ کردۆتەوە، زاهیری خۆیان تەواو عەیبی نییە، جوان تاعەتەکان جێبەجێ ئەکەن، بە شوێن خراپەی دڵیشیانە ئەگەڕێن، ڕیا و حەسەد و کیبر و هەموو ئەمانە. محاولە ئەکەن تووشی ڕیا نەبن، تووشی حەسەد نەبن، تووشی کیبر نەبن، هەموو ئەوانەیان تەرتیب کردو. بەڵام لە سوچ و کون و کەلەبەرەکانی دڵیانە کۆمەڵێ فرت و فێڵی شەیتان ماوە، خدعەی نەفس ماوە هێشتا ئاگایان لێی نییە، ئیهمالیان کردووە، هەیانە شەو هەتا بەیان خەریکە شەو نوێژ ئەکا، بە ڕۆژیشا عیلم کۆ ئەکاتەوە و تەرتیبی ئەکا، پێی وایە ئا ئەمە ئەیەوێت ئیزهاری دین کا بۆ خەڵک بۆیە ئەم هەمووە کۆ ئەکاتەوە، لەوە ئەچێت زۆر بە وریایی ئەگەر بە دڵیا بگەڕێ لە سوچێکی دڵیەوە ئەدۆزێتەوە کە ئەمە ئەم شەو نوێژە زۆرەی یا ئەم شەو با بڵێن شەو زیندەیە زۆرەی لە پێناوی عیلما ڕۆژ هەوڵدانەی بۆ عیلم لەبەر ئەوەی خەڵک باسی کەن لەبەر ئەوەی خەڵک بڵێن پیاوێکی باشە لەبەر ئەوەی خەڵک ناو و شۆرەتی بڕوا بە دنیایە لەوە ئەچێ تەنها لەبەرەوە بێ خەڵک پیاە هەڵبدا ئینجا پێی خۆشە ئایا خەڵک ئەنواع قسە و قسەڵۆک بەرامبەری ئەکەن بە دوور و درێژی باسی گەورەی ئەکەن پیاوەتی ئەکەن گەورە پێ دڵی دڵی بۆ ئەمە ئەشنێ ئینجا کاتێک کەوا تەعن لە غەیری خۆی ئەدرێ چەند دڵی پێ خۆشە ئینجا هەندێک جار یەت یەت ئەسڵەن شتانێکی زۆر لە فەزائیلی خۆی باسەکە تەعن لەسەر خەڵک باسەکە هەموو ئەمە ئەگەر بەشێک لە ڕیا یا با بڵێم بەشێک لە غەیبەت ئا لەمەوە دروستە ئەیەوێ بڵێ خۆم ئەم سیفەتەم نییە بەس عەیبە بڵێ خۆم ئەم سیفەتەم نییە خەڵک بڕوا ناکا باسی سیفەتی خراپی فڵانە عالم ئەکات و فڵانە زانا ئەکا بۆی خۆی لێ تەبریەکە ئەمە بەشێکی زۆر خەتەر ئەوێ ئەو کەسەی عیلمی لەم زیاترە بیخات فەزلی لەم گەورەترە بیخات ئەمە خۆشی لە ڕیا پاراستووە خۆی لە تەکەبور و حەسادەت پاراست بەڵام نا لە بەقای دڵیا زەوایەکانە سوچەکانە شت ماوە ئەمە کۆمەڵێ عەیبی زۆر شاراوەن کەسە زۆر زیرەکە بەهێزەکان ئەگەنە ئەوەی کە دڵیان لەمەش پاکەنەوە. ئەفەرمێ هاوێنەکانی ئێمە زەعیفەکان غەزالی ئەفەرمێ ئەفەرمێ ولا مطمع فيه لأمثالنا من الضعفاء سبحان الله هاوێنەکانی ئێمە کە زۆر لاوازین غەزالی بەو عەزەمەتەی خۆی ئەفەرمێ ئەفەرمێ ناگەینە ئەم حاڵانە ئێمە هێشتا لە شەڕی ڕیا و ئەوانە لەوێ شەڕەکەین الا ان اقل الدرجات ان یعرف الانسان عیوب نفسه، کەمترین پلە ئەمەیە ئینسان عەیبەکانی خۆی بزانێ هەوڵ بدا چارەسەری کە. هەچ کەس پێی خۆش بوو حەسەنەکەی خۆی بینی سەیئەکەی پێ ناخۆش بوو فهو مرجو امره ئەوە ئه ئومێدەکرێ ان شاء اللە نەجاتی بێ بە خیلافی ئەوەی کە خۆی پێ باش بێ پێی وابێ لە باشترینی خەڵق ئەمە غروری توش بوو غرور. هەر ئەوەندە بەس ئەمەنە دڵخۆش کا بە چاکانی و لە خراپەکانی بترسێ ئومێد هەیە ان شاء اللە ڕزگاری ببێ تووشی غرور نەبووبێ ئەی چی ئەکەی لەوانەی کە هاتوون کۆمەڵە علم ئەوەی کە زۆر گرنگ نییە هاتوون کۆیان کردوێتەوە ئەوەی کە زۆر گرنگە بۆ ئومەت وازیان لێهێنا هاتوون تەنها چۆن شتێکیان وەرگرتووە کە سوودێکیشی نییە وەختی خۆی ئەنوو طالب الحواشی ما حواشی ئەنوو ئەو کەسەی کە تالیبی حەواشیە و کون و کەلەبەر و ئەگەڕێ دوای هیچی دەستەبەر نابێ ما حوا شەیئەن یانی خۆی ئەو کەسەی کە ئەو علمەی کە بە دوایە ئەگەڕێت و هەوڵ ئەدا فعلا کون و کەلەبەری علمەکان شارەزا بێت لە پێناوی ئەوەی کە خزمەتی پێ بکات جیاوازە لەوەی کە پێناوی ئەوەی خۆی پێ دەربخە ئەگەر نا بڕۆ هەرچی حاشیە و حەواڵە و هەرچی شتێک هەیە هەمووی لەبەر بێ هەمووی ئیتقان کە بەڵام نەیتوانی ئیسلاحی تۆ کا نەیتوانی ئیسلاحی دەوروبەر کا چ سوودێکی ئەمە قسەکەی غرور بە چی ئەکەی بەوە ئەکەی چەند کتێبێکە لەبەر کردووە بەوەی چەند ئایەتێ زیاتری لەبەر کردووە چەند فەرمایشتێکی پێغەمبەر گیانە صلی الله علیه و آله وسلم زیاتر لەبەر کردووە بۆیە بەڕاستی ئەبێ لەم مەسەلەی عیلمە ئەم بابەتە هەر یەکێکمان دەیان جار بیخوێنینەوە چونکە هەر کەسەمان خوای گەورە بە ئەندازێک عیلم و زانستی داوت بۆی تووشی ئەم غەڕایە نەبین تووشی ئەم سەرگەردانیە نەبین. هەندێکیان هاتوون کاکە وتویانە عیلم بەس عیلمی فەتوایە کە خەڵک تووشی کێشە و مشکلەیەک ئەبێت و فەتوایان بۆ بدەیت اینجا معاملاتی دنیاوی خەڵک کە ڕێک ژیانیان ڕێکە وتویانە بەس ئەمە ئەمە گرنگترینیان ئەمە. ئەبێ ئینسان هەوڵ بە ئەمە جێبەجێ کە. هەموو ئەعمالە زاهیرەکان و هەموو عسیان و ئەنواع غەیبەت و ئەنواع نەزەری حەرام و هەموو شتێکیان کردوە وتیان کاکە عیلم تۆ مهم ئەوەیە بەینی خەڵک چاک کەیت و خەڵک بزانێت چۆن ئەکڕێ چۆن ئەفرۆشێ تەجاوز لە حەقی یەکترا نەکەن. سبحان اللە ئیتر خۆی لەبیر کردووە. ئەسڵەن کردەوەکان ئەو هەموو عسیانە کە دەوری گرتووە هەمووی تێکەڵی بووە. نەهاتوون دڵەکانیان حەرەس حەرەسی دڵیان کەن تووشی کیبر نەبێ تووشی حەسەد نەبێ تووشی ڕیا نەبێ تووشی موهلیکات نەبێ ئەوانە مەغرورن لایەک بە عەمەل لایەک بە عیلم پێیان وایە کردەوە تەنها ئەم تۆزەیە وازیان لە کردەوەی تر هێناوە لایەک تریش پێیان وایە عیلمەکەیان نەجاتیان نەدا ئەفەرمێ ئەمانە وەکو نەخۆشێک وان ئەزانێت دەواکەی چییە ئینجا بەردەوامیش فێری ئەبێ هەوڵی بۆ ئەدا هەوڵ ئەدا ئەمە چییە چۆنە چۆن بەڵام بەکاری ناهێنێ خەریکە ئەمرێ بەکاری ناهێنێ هەر فێری زیاتر ببێت لە چی لەو لەو دەوایە بۆچی باش ئەفەرمێ وەک وایە کەسێک کە نەخۆشیەک لە جگەری دروست بوو بێ بیڕسام نەخۆشیەکە لە جگەرە کە دروستە بێ خەریکە ئەی کوژێ ئەویش هەوڵ ئەدا بزانێ چۆن ئیستیحازە خوێنە چرکەی ئافرەت چارەسەر ئەبێ تۆ خۆت خەریکە کۆتاییت پێیە نەخۆشی جگەرتە جگەرە ئاوساوە حەلی ئەبێ خۆت کەی نە ئەوە خەریکی شتێکی ترە خۆی ئەنازێنێ بەوەی کەوا من عیلمم هەیە ئەزانم چۆن چارەسەری حەیض ئەکرێ ئیستیحازە ئەکرێ تۆ لەم ناو خۆت فەوتاوی چارەسەری چی ئەکەی خۆت لە کەناری مردنای کەناری دەرێ مردنا وەستاوی خەریکی چ جۆرە زانستێکی بۆیە ئەگەر ئینسان ئاگای لێ نەبێ زۆر کات لەو بابەتانە ئەفەوتێ کۆمەڵە فەتاوا کۆ ئەکاتەوە و خۆی پێوە مەژوڵەکە و بەشی خۆی لەبیر ئەکا کاتە زیان تەواو یعنی ئێستا ئەگەر کەسێک بێت جوانترین جۆری عیلاجەکانی با بڵێن مەعیدە ئێشە هەموو بزان هەموو ڕۆژێکی هەر خەریکی عیلاجی مەعیدە ئێشە بێ بەڵام جارێک خۆی بەکاری نەهێنا بە مەعیدە ئێشە مرد چ ئیسفادەیەکی لێ کرد یان نە خۆی تووشی سەرەتان بوو هە کۆتایی پێیە هاتووە کاکە عیلاجێکم دۆزیوەتەوە زۆر مهمە قسەی عولەما و قسەی خەڵک نەقڵ کە لەسەرەوەی کاکە عیلاجی چاو ئێشە ئەمێ تۆ تەواو بووی خۆت فرێ خۆت کەو بۆیە بەڕاستی مەسائلی علم زۆر زۆر دەرگای تێیە بۆی تووشی غڕورێکە یەک لاوە نییە بڵێ وەڵا هەر عیلم وەرەگرن نە وەڵا ئەنواع شێواز ئینسان تووشی غڕور ئەبێ ئەفەرمێ سەبەبی غڕوریش ئەمەیە لەم مەسەلە ئەوەیە ئەوەندەی باسی گەورەی فقه بیستووە گەورەی فقه پێی وایە ئیتر تەنها فەتوا هەموو شتێک کورە فقه ئەو فقهەیە کە تۆ خوا بناسی کورە صفاتەکانی بناسی ئەوانەی کەوا ئەو ترسێنن ئەوانەی کە ڕەجات ئەدەنێ بۆ ئەوەی دڵت بەردەوام بەهۆی ئەو ترسەوە لە خوا لەگەڵ تەقوایە هاوتا بێ هەمیشە تەقوا لە زێهن و فیکریا بێ لە هەموو فرقەیەک کۆمەڵێک بێن یەتەفەقەهو فی الدین ئەوەندەیەکەوە فقه وەرگن لە دینە لە هەر کۆمەڵێ چەند نەفەرێکی کەم والذي يحصل به الإنذار غير هذا العلم ئەوەی کە ئینزاری پێ ئەکرێ ئەم علمە نیە فقهێکی ئاشکرا ناوەڵا ئەوەیە کەوا حفظ الأموال بشروط المعاملات وحفظ الأبدان بالأموال ودفع القتل والجراحات ئەفەرمێ کامەیە ئەوەیە کە مەقسود لە علم کە هەر مەجموعەیە تۆزێ بزان لە فقهی ئیسلامی ئەموالی خەڵکی کاتێک کە بەیع و معاملەکان ڕێک بێ بەدەنیان پارێزراو بێ بەهۆی ئەمواڵیان ئەموالیانەوە چونکە جاری وایە کەسێک بە خەتەء کەسێک ئەکوژێتەوە بۆی نەکوژرێتەوە بە دیە نەجاتی ئەبێ ئینجا فڵان کەس وەڵا دارێکیە لەسەری فڵان کەس ئەوەنەی لێ شکان ئایا ئەوەنە ئەمیش دارێکی لێ ئەداتەوە یا پارەی لێ ئەسەنێ یا چی ئەم مەسائلی فقهیەکان ئەی باشە مەسائلە ڕۆحی و مەسائلە فقهیەکان کە بۆ خوات ئەگەێنێ ئەوە چی یانی ئینسان سبحان اللە سەیری قورئانەکە هەمیشە کە کاتێک ئەخوێنیتەوە لە باسی عیلم و ئەوانە باسەکە سەیرەکەی مەڕبوتە بە ئاخیرەتەوە مەڕبوتە بە شەو نوێژە مەڕبوتە بە زیکرەوە مەڕبوت کە ئەو باس باسی خۆتە نەک ئەوەی تۆ تەسەور کەی تەنها ئەوەندە کەمێک لە عیلمی فەتاوە وەرگری بڵێ ئیتر هیچ شتێکم نەهێشتۆتەوە. ئەفەرمێ. ماڵ لە ڕێگەی خوایە کە بەکاری یەنی ئالەتێک، بەدەنیش وڵاخێکە، هەر ئەم بەدەنەی خۆمان. ئەی عیلمی موهیم کامەیە کە ئینسان فێری ببێ؟ سلوکی ئەو تەریقەی ئەو ڕێگایە بۆ لای خوا. ئەوەیە هەموو ئەو ئەو کۆسپانەی کە یەنە ڕێگەی دڵ هەموو بشکێنێ. هەموو سیفاتە خراپەکانی تیا نەهێڵێ. ئەو حیجابانەی کە لە بەینی عەبد و خوایە دروست ئەبن. وەڵڵا جاری وایە حیجابێکی زۆر ناسک عومر سەرفەکەی پێو لەت ناکرێ تاوەکو بگەیتە خوای گیان. دڵت بگاتە ئەو مەعریفەتی ئەو. ئەمە وەکو کەسێک وایە بێت لە مەسەلەی حەجا لە هەموو عیلمی حەج و ئەوانە بێ خەریک بێ کاکە چۆن یعنی ئاو بەکار ئەهێنی لە حەجا چۆن خوفەکانت خۆ ئەمانە گرنگن لە حەجا مەسل ئایا ئەحرامەکە چۆن بێ خەیتەکانی چۆن بێ هیچ ئەحکامێکی تر نەزانێ ئاگای لە هیچ ئەحکامێکی حەج نەبێ کە حەج بەشە ڕۆحەکەی حەجی ئاگای لێ نەبێ تەنها بێ بەم شتە بچووکانەی حەجەوە بوەستێتەوە کەوابوو بەڕاستی بەشێکی زۆر خەتەر لە غڕوریەت ڕوو ئەکاتە عولەما ئەم چوار فیرقەیە باسمان کرد و فیرقی تریش کە باسی ئەکەین لە عولەمایە غەڕایان بۆ دروستە شەیتان تووشمانەک واش تەسەور مەکە لە مەسەلەی غەڕایەتیە ئیلا ئەبێ زانایەک بیت و خەڵک ئیشارەتێ بۆ بکەن بەخوا جاری وایە دوو کەلیمە ئەزانی تووشی ئەم حاڵەتە لە نەفستا هەستەکەی بەسەر ئەقران و ڕەفیقەکانتا دوو فەرمایشتە زانی خۆت ئەنازی و شانازی ئەکەی بەسەر ڕەفیقەکانتا دوو تەفسیری ئاەتی قورئان زانی بە هەمان شێواز بۆیە عەزیزەکانم ئێمە زۆر پێویستمان بەوەیە کە لە ئەمڕۆمانا چاوەکانمان زیاتر بکەینەوە هەتا وەکو زیاتر خۆمان بینە پەنای خوا گەورەتر بوو هەتا وەکو شتەکان بخێنەوە چنگی و خۆمان و دەستی خۆمان و عقلی خۆمان و بیرۆکەی خۆمان بچووکە بین ئەمە بێ لای خەممان مسلم بێ بەخوا ئەگەر ئێمە بین پێمان وابێ یعنی ئەم کردەوە و ئەم ئەم ئەعمالانەی کە ئەیکەین پێمان وابێ ئەمە جوهدی شەخسی خۆمانە، ئەمە خۆمان ئەمانەمان جێبەجێ کردووە، پێمان وابێ هەموو شتێک ئێمە، من، من، من. وەڵاهی ئێمە دۆڕاوی و فەوتاوین و تووشی غەڕایی هاتووین. بە عیلمی چیە ئەنازی؟ بە کردەوەی چیە ئەنازی؟ بە چیە خۆت لە خەڵک بە باشتر ئەزانی؟ وەڵاهی ئیعتیمادت لەسەر عیلمی خۆت دانێ جاری وا هەیە وات لێ یەک کەلیمەت لە بیر نامێنێ. مامۆسایەکم تووشی نەخۆشیەک هاتبوو هەموو شتێکی لەبیر چوو ناوی دۆستەکانی خۆشی هەموو لەبیر چوو بوو عالمێکی زۆر گەورەش بوو جارێک سرم لێدا وتی مامۆستا تۆ فڵانە شتە بە بیرە فڵان دەرسە پێوتیم تی خوا ڕۆڵە من بە چ حاڵە ناوی خۆم بیرمەوە جا قسەیەکی فەرموو لەو مەجلیسا زۆر بەلامەوە جوان بوو وتی ئەو کەسەی کە ئیعتیمادی لەسەر عیلمی خۆیەتی پێی وایە عیلمەکەی هەموو شتێکە ئەوە ئەگەر لەناو گوێدرێژەکانا ڕوتبە هەبێ ئەو لە خواری هەموویانەوە ئەگەر ڕوتبە هەبێت لە بینەوە ئەو لە خواری هەموویانەوە چونکە ئیعتیمادی خۆی سەر شتێک کە هی ئەم نییە چی ڕۆڵە قەت وا نەزان عیلم هی خۆتان عیلم هی ئێوە نییە خوا ئەیخاتە دڵەوە خوا نەزعی ئەکا لە دڵا لایە بە وتی تەسەور کە لەوە چێ شەو بخەوی بەیانی هەستا عیلم نەمابێ وتی من ئاگام لە خۆم نەما ئەڵێن 14 ڕۆژ تۆ کەوتوی لە جێ هەڵساومەتەوە حیچ نازانم سفر بوومەتەوە ئێسە کەمە کەمە مناڵەکان نوێژەکە ئەڵێنەوە لەگەڵما خەریکە فاتیحە وردە وردە فێرەبمەوە زانایەکی زۆر گەورە من خۆم زۆر ئیسفادەم لێ کردوە بەتایبەتی لە عیلمی فەرائیض دەی تەواو مەسەلەی غڕوڕە بکەین لە هەموو شتێک گرنگتر پەنا بەرینە بەر خوا خوا پەنامان بدە لە غڕوڕ هەندێک جار ئینسان جەنگەکە لەگەڵ نەفسی خۆیە لە هەندێک گوناهەکانا دەرەقەت نایە مەجبورە تەزەڕوعێکی زۆر گەورە لە بەردەم ڕب العالمینە کە هەتا نجاتیەت بۆیە بە دڵ ئەپاڕینەوە لە خوای گەورە و ئەلاڵینەوە لێی و ئەپاڕینەوە و هاواری لێ ئەکەین خوای گیان تۆ ئەرحەم الراحمینی تۆ ئەکرەم الاکرەمینی هانامان بۆ لای تۆ هێناوە یا ئیلاهی پەنامان بدە لە غڕوری یا رب العالمین خوایە غەڕامان مەکە بە عیلممان غەڕامان مەکە بە ماڵمان غەڕامان مەکە بە عیبادەتمان یا اکرم الاکرمین یا ڕبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت ئەو حیجاب و ئەو پەردانەی کە نێوان ئێمە و تۆی لێڵ کردووە خوایە هەر هەموویان مەهێڵە یا اکرم الاکرمین پەیوەندیمان لەگەڵ خۆتا بەهێز کە یا اکرم الاکرمین. دڵمان ڕۆشن کەرەوە بە نوری جوانی خۆت یا اکرم الاکرمین. خوایە گیان ئەگەرچی ئێمە گەوزا بین لە گوناها بەڵام وەڵاهی پەروەردگارا حەزەکەین دڵەکانمان هەموو کاتێ لە خزمەتی تۆیا بێ دەیا ئیلاهی خۆت دڵەکانمان هەڵبژێرە خۆت پەیوەندی لەگەڵمانا بەهێز کە ئەگەرچی ئێمە خوایە گیان نەتوانین بگەینە لای تۆ خوایە تۆ بە ئاسانی ئەتوانی بگەیتە لای دڵەکانی ئێمە پەروەردگارا بگەرە بە هانای دڵەکانمانەوە و هانامانە وەرە یا ارحم الراحمین یا ربی خوایە گیان داوات لێ ئەکەین لە گوناهەکانمان ببورە گوناهانێ بە ئاشکرا کردومانە عەفومان کە گوناهانێ بە دڵ کردومانە عەفومان کە گوناهانێ خەتەرەی کردو بە دڵمانە عەفومان کە یا ربی خوایە لە کەید و فێڵەکانی شەیتان بمان پارێزە بەخوا پەروەردگارا ئێمە خەریکە زەلیل ئەبین لەبەردەم شەیتانا ئەگەر تۆ بە هانامانەوە نەیی یا ربی خوایە ئێمە فەوتاوین یا اکرم الاکرمین بە هانامانەوە وەرە دەستمان بگرە نێوچەوانمان بگرە بۆ خێر یا اکرم الاکرمین یا ربی خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە، لە گوناهی برا و خوشکەکانمان ببورە، لە گوناهی مامۆستا و قوتابیەکانمان ببورە، لە گوناهی خێزان و مناڵ و هاوسەرمان ببورە، لە گوناهی ڕەفیق و برادەر و هاوەڵەکانمان ببورە، تو گەورەی خۆت لە گوناهی خۆشەویستانمان ببورە، لە گوناهی دراوسێکانمان ببورە، لە گوناهی ئەهلی شارەکەمان ببورە، لە گوناهی ئەهلی کوردستان ببورە، تو گەورەی خۆت خوایە لە گوناهی ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم ببورە. یا ڕەبی خوایە بەزەیی خۆت بەسەرمانە ببارێنە. عەفومان کە یا اکرم الاکرمین عەفومان کە یا اکرم الاکرمین یا ڕەبی خوایە گیان هەر کەسەمان گرفتێکی هەیە بۆمان چارەسەر کە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵەکانی ساڵح کە ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە ئەومان کێشەیەکی هەیە یا ڕەبی خوایە بۆی چارەسەر کە ئەومان دڵی تەنگە دڵی خۆش کە یا اکرم الاکرمین یا ڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین سەڵەواتی ئەم مەجلیسەی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم سڵاوی ئێمەی پێ بگەیەنە یەکێک ناومان لە خزمەتیا بێنە یا ڕەبی خوایە ئێمە سوپاسی تۆ ئەکەین لەسەر نیعمەتی ئیسلام سوپاسی تۆ ئەکەین لەسەر نیعمەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم یا ڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە ئەندازی دەنکی هەنارەکانی هەڵەبجە بە ئەندازی نمەی بارانی ئەم مدەیە کە باریوە یا اکرم الاکرمین بە ئەندازی گەڵای وەریوی ئەم پایزە بە ئەندازی گیای سەوزبووی ئەم کوردستانە خوایە گیان ئێمە سوپاس و حەمد بۆ تۆ بەرزەکەینەوە لێمان وەرگرە یا اکرم الاکرمین بەخوا خوایە گیان زمانمان کولە لە دوعایە هەر چاکەیە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم داوای لێ کردووی ئێمەش داوات لێ ئەکەین و پێمان عەتاکە هەر خراپەیە خوایە گیان ئەو پەنای پێ گرتووی ئێمەش پەنات پێ ئەگرین و پەنامان بدە خوایە دڵمان ئارام کە ماڵمان ئارام کە وڵات و نیشتیمانمان ئارام کە شارەکەمان ئارام کە یا رب العالمین. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین ڕەحم بە ئوممەتی پێغەمبەری خوا بکە صلی اللە علیە وسلم ڕەحم بە عولەمای ئوممەتی پێغەمبەریان بکە صلی اللە علیه و آله وسلم یاڕەبی خوایە گیان دڵی ئەم ئوممەتە یەک خە دڵی عولەماکانی یەک خە بمان کەرە خزمەتکاری ئەم دینە خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت بە ڕەحمی خۆت بە کەڕەمی خۆت بە بەزەی خۆت لەگەڵ ئەم ئوممەتە بێ هیممەتە بجوڵێرەوە یا اکرم الاکرمین خۆت بە هانامانەوە وەرە خۆت گەورەمان کە خۆت بمان خەرەوە سەر قاچەکانی خۆمان تو گەورەی خۆت شەڕی یەهود و نەسارامان لێ لابدە خوایە شەڕی یەهود و نەسارامان لێ لابدە خوایە شەڕی یەهود و نەسارامان لێ لابدە آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين خوای گەورە لە گوناهی منیش ئێوەش ببورە سەرفراز بن یا رب.